نارضایی خۆپیشاندانەکان دژ بە لەشکرکێشی سوپای تورکیا بۆ نێو خاکی هەرێمی کوردستان بەردەوامی هەیە. لەو چوارچێوەشدا ئەمڕۆ لە باژێری کەلاری ناوەندی ئیداریی گرمیان خۆپیشاندانێکی بەرفراوان بەڕێوە چوو. دەوڵەتی تورکیا بۆ ئازادکردنی مووسڵ نەهاتووە. دەوڵەتی تورکیا نەهاتووە لەگەڵ هێزی تیرۆسی داعشتەشەر بکا. هەموو دنیا دەزانێ کە لە ئەسڵدا یەکێک لە دامەزرێنەرانی هێزی تیرۆریستی داعش دەوڵەتی تورک بخۆیەتی. لەبەرەوە دەوڵەتی تورکیا لە ئەسڵدا هاتووە شەڕێکی خوێناوی شەڕی براکوژی لە باشووری کوردستان دەست پێ بکا. چه گەرەنتی ئەوە دەدا کە هێزی داعشکاری تورک بەیانی نێتە گەرمیان؟ چه گەرەنتی ئەوە دەدا کە دەوڵەتی تورکیا ئێستا بەیانی دوو بەیانی هێرشی سەرهەولێر نەکا؟ کەس ناتوانێت گەرەنتی ئەوە بدا، چونکە دەوڵەتانی داعشکار ئەمڕۆ لە چوارچێوەی پلانگێڕیەکی نێودەوڵەتیەوە جارێکی ترێش دەکەنە سەر کوردستان. ئەمڕۆ پلانگێڕیەکی زۆر گەورەتر لەوە هەیە کە ئێمە بیری لێ بکەینەوە. لە بەرامبەر ئەو جۆرە سنوربەزان و داگیرکاریی دەوڵەتی تورکیادا بێدەنگ نەبن، هەڵوێستی نەتەوەی نیشتیمانی پیشان بدەن بە تایبەتی داواکارین لەو لایەنە سیاسییانەی کەوا لە ناو حکوومەتدا بەشدارن، ڕوونکردنەوە بدەن لەسەر چۆنێتی هاتنەنەوەی هێزێکی داگیرکەری وەها. ئەگەر نابێدەنگیتان دەبێتە هێمای ڕەزامەندیتان بۆ داگیرکاری تورکیا. حزبی شیوەیی کوردستان و ڕێکخراوە جەماوەرەکانی حزبی شیوەیی کوردستان بەشداریەکی بەرچاویان هەبوو لەو خۆپیشاندانەی ئەمڕۆ کە دژی لەشکرکێشی سوپای تورک ئەنجام درا بوو، چونکە گەلی کوردستان ئەزموونێکی تاڵیان لەگەڵ لەشکرکێشی سوپای وڵاتانی دراوسێ هەیە. ئێمە وەکو ڕێکخراوەکانی حزبی شیوعی دانەی هاتنی هێزی تورکیا کرد بۆ ناوخاکی هەرێمی کوردستان داواکەن چیتر حکومەتی هەرێمی کوردستان هەڵوێستی ڕوون و ئاشکرایە بێت ئەو هێزە لەم خاکە دەربکات، چونکە جێگای ئەوان نییە. گرنگە یەکڕێزی ناوماڵی کورد هەبێوێ کەڵوێستی هەبێوە، چیتر ڕێگە نەدرێ ئەو وڵاتە داگیرکەرانە کە بێن وڵاتەکەمان نیشتیمانەکەمان داگیر بکەن لە کاتێکا ساڵاهی ساڵە بەشێکی کوردستانیان داگیر کردووە و لەو بەشەی کوردستان بە ئاگر و ئاسن مامەڵە لەگەڵ داوا و مافەڕەوەکانی گەلی کوردەکەن. بۆیە لێرەوە ئێمە بە هەموو شێوەیەک کاری ئەو قەزیەکەن و مەحکومیەکەن و داواکەن بە زووترین کاتدا سوپای بکشێتەوە و خاکی نیشتیمان بەجێ بێڵێت. لەشکرکێشی سوپای تورکیا لەسەراسی نەو دەوڵەتیش وڵاتانی جیهانی هێناوەتە دەنگ. هاوکات هێندەی تر حکوومەتی عێراقی لە حکوومەتی هەرێمی کوردستان تۆڕە کردووە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.